آراسته با سپانسری کلاس آرام گروپ و جسمین پیشکش دکرید. امکاته تان باش لالقه کتری آراسته به ایوی خوشویز دگینو سال گلمو بر لمسر وقت دا داستانکانی تیکشکندینی داعش لسر دستی پیجمرگ قارمانکانی کردستان دستی پی کرد شهر و شهرشککان کل لاین هیزی تیرورستان و داگیر کرابون رزگار و آزاد کران مخمور و گویر و جلولا و سعدیه و تا دگاتا رزگار کردنی چیای شنگال ام داستانان زنجیره لدوی زنجیره بردوام بون استوری داعش که همو جیهانی تو قانده بو و وانیشانده را که هیزی کتیگ ناشکن ری لسر خاکی کردستان لسر دستی هیزی پیشمرگی کردستان ام استوری تیکشکن را و پاشکشی پیکرا و لو روژش و تاکو استا مبادره هر لدستی پیشمرگ دایو اوان حال دینو پیشمرگش سروری زیاتر و سرکوتنی زیاتر تو مارکات شر داعش لماوی سالی رابرود و زوروانی بو ایما دوپات کرده و زوروانی نویشی فیر کردین و زور پیدراویش که لخطاوی سیاسی ایما و غیر ایما دا هبو لبناغه و حال تکاندو پیدراوی نویه نای آراوا هرچند لدوای روخانی رژیم صدام و هادبون سر او بروایی که بله پیشو گرفت و آستنگ لبردمی ازمونک من دا ماون کوسب دخریت بردمی حکمرانی من تگرد روز دکریت بو دسکو تکان من بلام او برایش من لدروز ببو که ایتر قناغی انفالو چمیابارانو راگواسنی کردان کتایی پیهاتو بلام شر داعش پیچوانی اما پیگوتین هشتا انفال بردرگای بر نداوین لشر داعش دا کومالیک پیدراوی نوخویی که سالهایک بو خطابی سیاسی و بازار گرمی سیاسی پیدروز دکرات شر داعش اوانی لبناغه و حلتکانت یکی گلوانه او بو که زور دا گوترا هیزی پیشمرگی کردستان هیزی که نشتیمانی نیه هر وها خطابی کتره بو ایشی لسر و دکر کلاوان لاوانی کردستان انتمان بو کردستان نماو شر داعش هر دو ام خطابی حل تکاند و سلمانی للایکوا هیزی پیشمرگی کردستان هیزی که نشتیمانی برگری کاری و هیرش بری کردستانیه و دتوانیت نکرده که کل حریم کردستان به مفهوم جغرافیا سیاسی که استاب که بلکو او ناوچانشی کل دروی اداری حریم کردستان بون هموی هنائه و سر حریم کردستان مگر بشی که کمی نبید که بو روداوکانی روژانی داهاتو مونتوا و موضوع لاوان و انتمان بو کردستان دیسانه و خطابیک بو که شر داعش و شر مقاومه خلق کردستان بوی و لاوان کردستان لسنگرکان چه وکو پیشمرکه چه وکو خلقی متطوع که خوبخشانه چونه نو سنگرکانی پیشمرگوا اوشی حل تکند و سلمانی لاوانی امولاتا انتمایی که بهیزیان هی بو امولاتا مگر بازار گرمی سیاسی نبید بتای بتیش لدوای کوبونو کوبونوکی پرلمان لبیستوسی حزیران دا که جاری کتر ام خطابه هن رای و آرا و باز لوده کرد که لاوان انتمان بو کردستان نیه کومالگای نیو دولتی لبرانبر مترسی داعش راچ لکی و بوشی سلما که تنیا هیزیگ لسر زوی برلم هیزه بگرید و تیکی پشکینید هیزی پیشمرگی کردستان و خلکی کردستانه بویا نکر اوندهی که بهانای هیزی پیشمرگه و هاتنو هاوکاریان کرد بلکو درگاکانی دیبلوماسیت و درگاکانی کومالگای نو دولتی لسر دوزی کرد کرانه و
و کومەڵێک بابەتی تری گرنگ مژاری گرنگی سیاسی هاتنە ئاراوە بۆ گفتوگۆ. بە مانایەکی تر ساڵێک شەڕکردن لەگەڵ داعشا کۆمەڵێک وانەیان تێدایە کە دەکرێت جارێکی تر و جارێکی تر بگەڕێنەوە سەری و هەڵسەنگاندنیان بۆ بکەین. لێرە بەدواوە سەرەتا قسەی خۆمە دەم بە کاگاریان هەڵسەنگاندنت بۆ ساڵێک شەڕکردن لەگەڵ هێزی تیرۆریستی داعشا چی؟ زۆر سپاس کاگازا و سڵاو و ڕێز بۆ بینەرانی بەڕێز. من لەگەڵ ئەو تەقیمە هەڵسەنگانەی بەڕێزت هاوڕام لە هەڵسەنگاندنی ساڵی ڕابردوویی شەڕی چارەنووە سازمان لە بەرامبەر داعش. من لەو دەست پێکەم کە بە باوەڕی من ئێمە هەر لە دەستپێکی شەڕەکەوە بە حکمەتێکی سیاسی و بە دیقەتێکی سیاسی مامەڵەمان لەگەڵ مەلەفە کرد. هەتا ئەو دەمەی کە شەڕی داعش وا پێناسە دەکرا یا ڕایەکی گشتی جیهانی لەسەر ئەوە متفق بوون کە شەڕی مەذهبی نێوان داعش و تەتەڕوفی شیعیە کەمالیکی و حکومەتەکەی نوێنەرایەتیان دەکرد، وەک چۆن ئەمریکا و ئەوروپیەکانیش خۆیان تێوە نەگلاند و نەبوونە بەشێک لە شەڕەکە و تا حەدێکی زۆر فەرامۆشیان کرد، هەڵوێستی ئێمەش بە هەمان حکمەت و بە هەمان دووربینی تەماشای مەسەلەکەمان کرد. وەختێکیش کە ئاراستەی داعش وەرگەڕێنرا و ڕووی کردە کوردستان، ئێمە جیا لەوەی کە ڕاستە لە سەرەتادا جۆرێک لە ئەو شێرشە غافڵ گیرە وای کە جۆرێک لە شپرزەیی موەقەتمان بۆ دروست بێت، بەڵام دوجار هەم مەقاومەتێکی سەربەرزانەمان کرد، هەم بە شاهیدی هەموو دنیا سەرکەوتوانە توانیمان مەد و پەلامار و شاڵاوی داعش ڕابگرین، و هەم توانیشمان ببینە یعنی هەر پەلاماردانی کوردستان و دەستپێشی مەقاومەی کوردستان بەرامبەر داعش بوو بە سەرەتای دروستبوونی هاوپەیمانیەکی جیهانی گەورە لە دژی داعش، و ئەوە بۆ خۆی دەستکەوتێکی هەرە مەزن بوو کە ئەو هاوپەیمانیە بە دیفاع لە کوردستان دەستی لە بەکارەکانی کرد و دەستی بە ئۆپراسیۆنە سەربازیەکانی خۆی کرد. من پێم وایە ئێمە ساڵێکمان لە سەرکەوتن و مەقاومەتی مەردانە تێپەڕاندووە و مؤشیراتی زۆر هەیە بۆ ئەوی ئێمە سەرکەوتوو بووین. جیا لەو بەدەنگەوە هاتن و هێنانە سەرخەتی جیهانیان بۆ داکۆچی لە میلەتی کورد و خەڵکی کوردستان، وەک جەنابەت باست کرد ئەوشمان بۆ مێژوو ئیسپات کرد کە ئێمە تاکە هێزی سەرزەمین بووین تا ئەو وەختە کە توانیمان مەدی داعش نەک هەر ڕابگرین، بەڵکو لە دیفاع و لە هێرشەوە وەری چەرخێنین بۆ دیفاع و ئەوان بنە دیفاع کار و ئێمە ببینە هێرشبەر، و توانیمان لە ماوەی ئەو ساڵەیە زۆربەی هەرە سۆری زۆری ئەو ناوچانەی کە داگیریان کردبوو دەستیان پێگەیشت بوو ئازاد بکرێن، جگە لە شارۆچکەی شنگال کە ئەویش لەبەر هەڵکەوتە جوگرافیەکەی و هەڵکەوتە سەربازیەکەی کە پێویستی بە جۆرێک لە ئارامگرتنی سەربازی هەیە تا لە هەلومەرجێکی باشترە ئەوە دەکرێت ئازاد دەکرێت. ئێمە لە پاڵ ئەوە توانیمان کوردستان دەورێکی تری گرنگیش ببینێ، ئەویش کە بووە نەوای ئارام بۆ ملیۆنان خەڵکی جەنگزەدە و ئاوارەی دەستی ئەو شەڕە لە دین و نەتەوە و ئاین و ئاینزای جیاجیا، و هەموو ئەمانە بەیەکەوە جیالەوەی کە سنگ و ئاعتبار و دەوری کوردستان و گەلی کوردستانی لە دنیایە زۆر بردە پێش، و ئەو وێنایەمان لەسەر دروست بوو کە ئێمە لە جیاتی هەموو جیهانی شارستان دیفاع لە بەهاکانی شارستانیەتی مرۆیی یەکەین و لە پێشی پێشەوەی شەڕاین لە دژی دوژمنێکی وەحشی گەری توندڕۆ. لە هەمان کاتیشدا شعورێکی جددی لای خەڵکی کوردستان دروست بوو کە ئێمە ئەوەی دروستمان کردووە و ئەو تەجروبەی هەمانە و ئەو وڵاتەی هەمانە جێگای هەم بای ئەوەندە کارمان بۆ کردووە کە هێزێکی داکۆچی کەری جددی مدافعی سەرکەوتوومان هەبێت کە بتوانێت کوردستان بپارێزێت کە هێزی پێشمەرگەی کوردستانە، هەم توانیمان خەڵکی کوردستان ئەو شعورەشی بۆ دروست بوو کە ئێمە پارێزراوین و ئێمە هاوپەیمانیەکی جیهانی و دۆستی جددی ئەم وڵاتی ئێمە دەپارێزێ و بەتەنیا بەجێمان ناهێڵن. هەموو ئەوانە بەڕاستی کاگازا ئەگەر یعنی هەم هەڕەشەکەی کە دروست بوو، هەم ئەم سەرکەوتن و دەستکەوتانە کە کورتیایە توانی زیرەکانە و حەکیمانە هەڕەشە و شەڕەکە وەرگێڕێ بۆ جۆرێک لە دەستکەوتی سیاسی و مەعنەوی و سەرمایی مەعنەوی بۆ خەڵکی کوردستان، هەموو ئەمانە وا چاوەڕوانەکرا بە هەموو پێوانەیە کە جۆرێک لە وەک دەڵێ بەرەیەکی ناوخۆیی و جەبهەیەکی داخلی متەماسک و یەکگرتوو یەکڕیز لە دەوری کۆبێتەوە،
و هر او چاوروانه کرا هم بو هر شکه پیویسی من بو جبه داخلی بو هم بو او سرکوتنانه و لعامزگتنی او پیشکوتنانش پیویز با توقع و چاوروانی او هبو که جبهی شوا دروز بی بلان براسی اوی جی داخا و جی هلوستالیه کردن و قسل سرکردنی شا اوی که امل برانبر او سرکوتنو او تحدیات گوریا و روبروبنوی او هرشانه دا بلان بدرجعی سالکا لکردستان باری چی نالبار باری چی نامساعد نامساعد بو معنایی که ملتیگ لشر و روبروبنوی تحدیاتا بی ملتیگ بی هز سیاسی کانی دامزراو کانی باشتر باوجه کن بی یکا و باشتر پشتو پشگیری یکتر کن بلان بداخو جوگل ناکوچی قول ناکوچی چاوروان نکراو سر تا پای کایی سیاسی کردستانی گرته و که اما با خوی جی پرسیاری شی جدیه و او ناکوچی و او گیشتا یعنی سری چشاب و او گیشتا وی که تواوی سرکوتنکانی کردستان وک جوریگ لشکستی همالاینا وینا بکره و گمان خلق خانه گمان و بدگمان بکره لهمو او سرکوتنا لهمو او مقاومتا لهمو او هلو استجوانانی کنوین را و لبرامر او قرمانی تی که پیش مرگن واندی من لوتی گم که اوانی دوجمنی تقلیدی مسئله کردن و لسنگر و لچپرن بو اوی کردن با خواهنی هیز او دوجمن تقلیدی اقلیمیانی کردستان یا خود حکمتی بغدا لو همو کز لوتی اگا کبو چی ابی آستنگ بو امجور سرکوتنو پیشکوتنانی کرد درست کن و بو دبی لارزش و قیمتی کم کنوا اوان روانین یانوایا که کرد دواجار استثماری امانه اکاد بو خزمتی دوزکی خوی و استثماری اکاد بو اوی آواتا نمیجینکی خوی پی بینه تا دی که اویش رزگاری نشتیمانی و درست کردنی دولتی خوی ایتی بلام اوی پرسیاری گوره و گمانی گوره دروزکا اوی مناقشه بکین بو لناو خویا بو هزی ناو خویی هزی کرد هزی بجدار لم مقاومه هزی بجدار لم حکمته هزی بجدار لم سرکردائیتی که پیکا و ام پروسه ایمان بر رو برد بو ابی سنگر لم پروسه بگری بو ابی سنگر لم روته بگری و به هموشی و یک محاوله بکات ولی چرخینه لسر کوتنی که و بوشکستی چی حیابره بوشکستی چی یعنی که براستی همو رهندکانش کستی لخو گرته بی ولی هیچ شتیکا و لخلق که تروسکای یک نبینه و پیوابی براستی ایما هیچ نبوین و هیچ نین و نابین به هیچ و هیچش من پی نکره و ام خطابه اگر زور جار یعنی اکره بناوی خطابه که یعنی عدمی و هیچ پوچگرائی و ناو بندرید بوچی اما لکردستان دروسه بی اما براستی نقاشی که جدی حالا گره من بر لوی بیم باسی سرباسی او امیز لوی بدویم که براستی لو ماویا یعنی لو ماوی او شرا ما بوی علم سرکوت نکبای خو ارزشی خوی هی چون کل هلو مرجی شی زور نالبارا بدس هن را یعنی اما لو هلو مرجی جگل لحرش و تحدی داعش اما جورها تحدیاتی گوله تریش من بر ریو دبردو مواجهه معنی کل هل لو تحدیاتو هرشانی که حکومت عراق بفشار و بابلق و بوانه بو ایمه دروس کرده بو تا دگاه تا دال دادان و پنادانی او همو آواره تا دگاه تا او نقص جدی که ایمه لواردات و دهات و امکانیات کردستان دروس بو تا دیان کشو گرفتی ترکیه استا خلق اسوارکانی دبینین و بدسی و جرو دن من لدرفتی شی تراباز لوا کمگل من لسرتاش اما جنبو کرد یعنی یکی اگل وانکانی سالک شر کردن لگل داعشا تشکندنی او استوری لسردستی پیش مرگی کلوسان وانه که به ایمی گود او بو که خطابی که سیاسی هبو که گیچالی که سیاسی تند بو لسر حریمی کلوسان و لسر خلقی کلوسان و لسر میجوی خباتی رزگاری خوازی کلوسان که رمزکی پیش مرگی او جوی که ام هیزه به هیزی نان اجتماعی ناوبره. شری داعش ام خطابی پوچل کرده و هیچ ارزشی که بو نهشته و کتایی پیه نا که نخیر ام هیزه هیزی که نشتیمانیه و لسنگر یا سنگری که نشتیمانیه. جگل لو همو قربانی دانه، جگل لشار کردن. هر دوینه بانگوازی او همو فرمانده هر برچاو قارمانانی که سالی را بردو پیاده کردنی شریان لگل داعشا لهمو محورکان لأستوبوا ببیجی آوازی اوی که سربچ حزبی کن
پارتین یەکێتین غەیری ئەوانن و پێشمەرگەی کوردستانن بانگەوازیان کرد بانگەوازەکەی ئەوان ئەگەر هیچی شیتیان نەخوێنینەوە پێم وایە جەوهەرێکی ئێژگار گرنگی تێدایە ئەویژەوەیە هەستی نیشتیمان پەروەری ئەم فەرماندانی هێزی پێشمەرگە بەخۆیان و هێزەکان کە لەگەڵیانان لە بەرەکانی جەنگە زۆر لەسەرەوەی هەستی نیشتیمان پەرواری حیزبە سیاسیەکانە کە ئێستا خەریکی گێچەڵێکی سیاسین ئەوان وەک فەرماندەی پێشمەرگە بە ناوی خۆیان و پێشمەرگەکانەوە بانگەواز بۆ حیزبە سیاسیەکانە کە نەڵێن ئەو بارە نالەبارە سیاسی دروستان کرد و ئاڵۆزکاوی دروستیان کردووە کۆتایی پێبێننەوە لەسەر مێزی گفتوگۆ هەموو قەزیانە قابیل بە عیلاجە واتە ئەوان هەم لە سەنگەران هەم قوربانی دەدەن شەڕ دەکەن شەونخونی دەکێشن کەچی ئەوانن بە حیزبە سیاسیەکان ئەڵێن کاکە ئێوە لە ناو شارەکانە لە ماڵی خۆتانە ئەم گێچەڵە سیاسی مەکەن لە عیلامە مەیکەن ئەمە ئەو وانەیە کە هەر بەلای کەمەوە ساڵی ڕابردوو بە ئێمەی گوت کاکسەر زۆر سوپاس کاگازا من سەرەتا مادام قسە لە شەڕ و بەرگری پێشمەرگەیە بەرامبەر بە شەڕێکی زۆر دژوار پێویستە سڵاو بۆ جیانی پاچی شەهیدانی یەک ساڵی شەڕی داعش بنێرین و بە حورمەتەوە سەری خۆمان بچەمێنینەوە وە سڵاو بۆ پێشمەرگە قارەمانانەی ئێستا لە چەپەرەکان و لە سەنگەرەکان بەگری دەکەن و ئێمەش لە نێو شارەکان هەموومان لەسای ئەواندا بە ئارەمی دەژین من پێم وایە خوێندنەوە بۆ داعش و بۆ شەڕی داعش و بۆ هەموو ئەو تاوانانەی داعش کردی و بۆ هەموو ئەو بەرگریانەی پێشمەرگە کردی خوێندنەوەیەکی فرە ڕەهەند و فرەلایەنی پێویستە لە بەرنامەیەکی ئاوا هەر ئەوەندە دەلیڤە و دەرفەت هەیە بەشێک لەم ڕەهەند و لایەنانە باسکەین من ئیزافە ناخەمە سەر قسەکانی جەنابت زۆر باش باسی ئەوەت کرد کە پێشمەرگەکانی سەنگەر هاتن لە ڕێی بەرگریەوە لە نێو سەنگەرەکانەوە پەیامێکی نیشتیمانی و نەتەوەی و ئینسانیانەش تەقدیم کەن بۆ ئەو ململانێ ناڕێکەی ئێستا لە نێو حزبە سیاسیەکانی کوردستان هەیە بەمانایەکی تر ئەوان هەڕەشەکان دەبینن شەڕەکە دەبینن و چاوێکی بێلایەنانە دەتوانن وڵاتی خۆیان ببینن بەداخەوە بەشێک لە حزبەکانی کوردستان نە سەنگەر دەبینن و نە چاوێکی بێلایەنن بۆیە کەوتونەتە نێو ململانەیەکی زۆر قێزەون ململانەی سیاسی ڕەوایە بەڵام ئەو ململانەی ئێستا دەگوزەرێت لە کوردستان ململانەیە کە هەڵگری کۆمەڵێک حەقدی دوێنێ و شکانە شکان بەو مەفهومەی لە سیاسەت و دیموکراسیدا کاگازا شتێک هەیە ئەویژەوەی ئێمە بەیەکەوەین لەگەڵ یەکین بەڵام ئەو ململانەی ئێستا لە کوردستان دەگوزەرێ ململانەی ئەوە نییە ئێمە بەیەکەوەین و لەگەڵ یەکین بەقەدەوەی تۆ دەبێ بشکێ تۆ دەبێ نەبی لێرە دیموکراسی و مەفاهیمەکانی عەسر هەمووی دەکەوێتە ژێر پرسیاری جددی و قوڵەوە بۆیە من لێرە دەمەوێت ئێستا باسی یەکشت بکەم بەر لە شەڕ خیتابێکە بوو بەتابەت لای بەشێک لە ڕۆشنبیرانی سلێمانی کە ئەویش هەڕەشە لەسەر کوردستان نەماوە کوردستان ئارامە و لە بەرامبەردا ئەو حیزبانەی باسی هەڕەشەیان دەکرد من پێم وایە پارتی دیموکراتی کوردستان زۆرترین شانازی ئەوی پێدەبڕێ لە سەفحاتی ئەعلامی خۆی ئەگەر خەڵک بگەڕێتەوە بووی هەمیشە باسی هەڕەشەی دەکرد کە بەڵێ هەڕەشە ماوە داعش یەک لەوانەکانی یەک لە پەندەکانی ئەوەی پێگوتین ئەوەی پشتڕاست کردەوە کە بەڵێ هەڕەشە ماوە بۆیە ئەمە جارێکی کە دەبێت خۆمان و خەڵک و بینەران بگەڕێنەوە بۆ ئەو دەفتەری ئەدەبیاتە سیاسی ئەعلامیەی کە بەڵێ پارتی لەوەش ڕاستی گوت لەوەش دووربین بوو لەوەش نەیویست لەسەر شەپۆڵەکانی سۆزی خەڵک گەمە بکە بەقەدەوەی ویستی لە نێو واقیعدا وێنەکان ببینی و بەڵێ هەڕەشە هەبوو ئێستاش کە ئێمە قسە دەکەین هەڕەشەیەکی بەردەوام بە درێژایی 1500 تا 1100 کیلۆمەتر هەڕەشە بەردەوامە و بەم شەهیدانەی پێرە ئێمە لە مەخمور تەقدیممان کرد و بەم کاروانی شەهیدانەی کە شانازی هەموومانە ئەوانە هەمووی نیشانە ئەوەی کە بەڵێ هەڕەشە هەبووە مەبەستم لەو نقطە ئەوە بوو کە گازاکە ئەو خیتابەی پێی وابوو هەڕەشە نەماوە و پێی وابوو خیتابێکی دیکە هەیە لە پەنای هەڕەشە دەیەوێ شتێک بکە فەرمون ئەمڕۆ هەڕەشەکان بەچاوی خۆیان دەبینن بۆیە ئەو قسانەی ئێستاش دەکرێ و ئەو قسانەی دوێنێ و پێرەش دەکرا حەقیقەت لە کاتێکی ئاوادا ڕوون دەبێتەوە من دەمەوێت بێمە سەر ڕەهەندەکان ئەگەر بە کورتی بمەوێ باسی ئەو هەموو ڕەهەندانە بکەم دەکرێتەوە لە ڕەهەندی سەربازی و ڕەهەندی هەواڵگیری و ڕەهەندی سیاسی و ڕەهەندی کۆمەڵایەتی و ڕەهەندە دینیەکەش سەیری بکەین من لە هەموو ڕەهەندەکان دەمەوێت زۆر بە کورتی باسی لە ڕەهەندە دینیەکە بکەم چونکە ئەوەی داعش دەیکە
و ئەوی داعش ئیشی لەسەر کردو وەکو میتۆد وەکو واقع وەکو جوگرافیا وەکو سیاست وەکو سەرباز لە پشت هەموو ئەو واقعانەدا دین مەوجودە دین و بەیداخەکەیان پێمان دەڵێن دەبێت قوڵتر لە ڕەهەندی دینی چە بکەین وە قوڵتر دێڕەکانی نێ ئەو ڕەهەندە دینی بخوێنینەوە من لە بۆچوونی متەوازەی خۆم پێم وایە ئەوساتی دینی لە موجتەمەعی کوردی ئەوساتێکی زۆر موقەسر بوو ومن ئەگەر بێت و ئەو ڕەهەندە دینیە تەوزیع کەمە سەر سێ خوێندنەوە دەمەوێ بڵێم نخوبەی مسەقەفینی ئیسلامی ئەوەی لە دەرەوەی ئەحزابی ئیسلامین ئەو مامۆستا بەڕێزانەی زانکۆ و هەڵگری ئەو بڕوانامە بەرزانەی لە بواری دین پسپۆڕیان هەیە نەیانتوانی مناقەشە و دیبێت و گفتوگوویەکی قوڵ لەبارەی ئەوە بکەن ئایا داعش چییە تاریفەکانی و بۆ هات و دەیەوێت چی بکە و لە بن ئاڵا و بەیداخی لا ئیلاها ئیلا الله دەیەوێت تەقدیمی موجتەمەعات ئیسلامی بکە و لە زمنیان موجتەمەعی کوردی ئەمانە زۆر مقەسرن بە دەرەزەی یەک چونکە ئەوان هەڵگری ئایدۆلۆژیاکی حزبی نین و لە نێو ململانێ نەبوون بۆیە دەبا قسەی جددیتر بکەن ئاستی دووەم و لقی دووەمی ئەم ڕەهەندە بریتیە لە ئەحزابی ئیسلامی لە کوردستان جگە لە یەکگرتووی ئیسلامی کوردستان کە ڕۆشنتر ڕستەکانی بە دیارکەوت من پێم وایە حزبەکانی تر وە بەتایبەت کۆمەڵی ئیسلامی کوردستان تا ئەواخیری ئەم چەند مانگەی پێشووش زۆر بە شەرمنانە تەعاملی لەگەڵ قەزیەی داعش و ئەو ڕەهەندە دینیە کرد و بەداخەوە دیسان دەڵێم ئێمە هەمیشە دەمانەوێت بە بەڵگە قسە بکەین گەنجی وڵاتی ئێمە بگەڕێتەوە بۆ ئەدەبیاتی سیاسی کۆمەڵی ئیسلامی زۆر بڕوونی ئەم شەرمنیە لە خیتاب لە مەعالەجاتی میتۆدی خوێندنەوەمان بۆ داعش زۆر بڕوونی بەدیار دەکەین ئەحزابی ئیسلامی لە کوردستان دەبوا زۆر وریاتر جورئەتی زیاتر ڕاشکاوتر بێن قسە لەم مەسەلەی بکەن بەو مەفهومەی ئەگەر داعش ئیسلامە ئەمە پرسیارێکی قوڵە و دەبێت بەرگری لەو ئیسلامە بکەن کە ئەوان پێیان وایە داعش ئیسلام نیە لە بەینی ئەوەی ئایا داعش گروپێکی تیرۆریستیە و ئیسلام ناشرن دەکات دەبا بێن لەم سەنگەرە بەرگریەکی قوڵ لە ئیسلام بکەن ئینجا بێن بەرگری لە خەڵکی کوردستان بکەن چونکە دیسان ئەوان بەر لە مەسەلەی نەتەوە دین لایان گرینگە وێ دەبا بەرگری لە دین بکەن لە ئیسلام بکەن مەم وێنەیە ڕوونکەنەوە بەشی سێیەم بە ئینسافەوە ئینسان ئەو وێنەیەش ببینێ بەشێک لە مەلاکانی کوردستان هەڵوێستی زۆر جوانیان هەبوو تەنانەت لەسەر مینبەرەکانیان تفەنجیان هەڵگرت چەچیان هەڵگرت و بەشێک لە مەلاکان چوونە نێو سەنگەر پێشنوێژیان بۆ خەڵک کرد پارەیان بۆ خەڵک کۆکردەوە ئازوقەیان بۆ خەڵک کۆکردەوە ئەو پارە و ئازوقە ڕەمزەی بۆ خەڵکیان کۆکردەوە ویستیان پەیامێک بڵێن ئەویژەوەیە بەشێک لە مەلای کوردستان چۆن لە نێو شۆڕشەکانی کۆنی کورد و ئێستا ئینسانی نیشتیمان پەروەرن و وڵاتی خۆیان دەبین و بەرگری بە بەشێک لە واجیبی دینی دەزانن ئەو ڕۆژ بە هەمان شێوە چوون لە نێو سەنگەرەکاندا بەرگریان هەڵبژارد نیشتیمانیان هەڵبژارد و دینیان وا تعریف کرد دین کاتێک سەرەرە تۆ نیشتیمانێکی ئازادت هەبێ دین کاتێک ممارەسە دەکرێ تۆ خاچێکی ئازادت هەبێ بۆیە لە کاتێکدا خاک ئازاد نەبێ نیشتیمان ئازاد نەبێ عیبادات و پەرستنەکان دەکەونە ژێر ئەوەی ئایا تاچڕات دێک دەکەونە بابی واجیبات ئەمە مۆزوعێکی قوڵی فیقیە من نامێ بچمە ناوی بارحاڵ من کات ناگرم لەوانەیە کاکا عەبدوسەلامیش قسەی خۆی هەبی من پێم وایە دەبێت ئێمە سەرەتا ڕەهەندە دینیەکان زۆر باشتر بخوێنین ڕەهەندەکانی تەقیمکردن و ڕسەنگاندنی ساڵی ڕابردوو کە عەبدوسەلام زۆر ئەریان لە گۆشەیەکەوە بووی چ سالاریش گۆشەیەکی تر جەنابی دەندامی پەرلەمان بوویت لەو خولەی کە جەنابتی تێدا بوویت یەچڵی زۆر بەهێزی پێشمەرگەی کوردستان کردەوە و ناویان نان میلیشیان ئەمانە و بیرماندەیەک لە وەختێک کە مناقەشەی بودجەی هەرێمی کوردستان دەکرا دەیان گوت ئەم پارێزە بەلاحە چییە بۆ ئەم هێزە میلیشیایە دادەنرێ و تەنانەت گوتیان ئەو پیاچونەوە بکرێ بە قانونی بودجەی وەزارەتی ناوخۆ ئاژانسی پاراستن و زانیاری کوردستان و دەستیان بۆ هەموو ئەم شوێنانە دەبرد کە لە شەڕی داعشا لایکەنەوە هەرچەندە لە هەموو فەقەرەکانی ژیانی سیاسی و کۆمەڵایەتی ئێمە حزووری ئەم دوو هێزە بەتایبەتی زۆر بە ئاشکرا دیارە هەم لە پاراستنی هەرێمی کوردستان و هەم لە گەڕانەوەی ئەو شوێنانی کە لە دەرەوەی هەرێمی کوردستان وەختێک پێشمەرگە سەرۆک بارزانی چوو پێشزەی پێشمەرگانی بردە و ناوچانەوە کۆتایی پێناوەتی ئەوە مادەی ١٤٠ تەنادە تا ئەو شوێنەش بە قوەتی ئەم هێزی پێشمەرگەیە تا ئەو شوێنەش چوو خیتابی سیاسیمان کەسایکی زبی کۆش کۆتایی پێهاتووە و
هێزەکانی ناوخۆ لە ئاسایش و هێزەکانی دژە تیرۆر و هەموو ئەمانە سەلماندیان کە ئەمن و پاراستنی ئەمن و ئاسایشی ناوەوەی پشتەوەی سنگەرەکانی پێشمەرگەل ئەستۆ ئێوانە هەموو ئەو خیتابە سیاسیە پەرلەمانیە گێچەڵکاریەی فەشەل پێهێنا. جەنابت ئەندامی پەرلەمان بوویت، زۆر لەم حەقیقەتانە لەبیرە ئێستا و حەقە بە خەڵکی بەو خەڵکی کوردستانیشی بەبیر بێنیتەوە و وەکو گوتی شمە و بانگەوازەی فەرماندەکانی هێزی پێشمەرگە زۆری حەقایق تێدایەکە دەمانگەڕێنێتەوە بۆ ئەوانان. بەلێ، زۆر سوپاس. تاوان منش هەروە سڵاو و درود و ڕێز و احترام هەیە بۆ هەر پێشمەرگەیەک تاکە تاکەوانەی لەو لەبەر ئەو گەرمایە و لەبن هێرشەی ئەو دژمنە درەندەن و درودش بۆ ڕوحی پاکی شەهیدانی کوردستان بە تایبەتی پێشمەرگەکانی شەری داعش. من کەک ئازارەنگە زۆر کەس لە بینەران نەزانن من دوسێ ڕۆژ پێشمەرگاتیم کردووە و ئەوە وای کردووە ئێستاش لە بازنەی دۆستەکانم و ئەوانەی هاتو شوێنەکەن زۆربەی زۆری ئەم فەرماندەی پێشمەرگە یان هەندێکشیان لە پەرەخوارەوەش یەکترە بینین و باسەکەین. من ئەوەی لە ئەوانم ئەبیست وەختی خۆی لە پەرلەمان بوون وش و بەردەوام بوو حتا پاش دەستپێکردنی شەری داعشێش زۆر بەوە سەخلەت نەبوون کە پێیانە وترا ئێوە میلیشیای حزبن یان ئێوە پێشمەرگەی حزبێکن. من لێت ناشێرمەوە، من بتەکردم ئەوانەی یەکێتی شەروا بن پێشمەرگەی ئێمە بە شانازیەوە ئەلێت من پێشمەرگەی ڕێبازی بارزانیمە و من پێشمەرگەی بارزانیمە چونکو بارزانی کە دەستی دابە تڤەنگ بۆ دامزراندنی دەوڵەتی کوردی بوو بەوە سەخلەت نەبوون. ئەوە ڕەنگە خیتابێک بوو لەلای ئەو پتە بەرجوازیانە وایان تەسەوەرە کرد سەخلەتیانە کەم پێی ئەوەی زۆر جێگای نیگەرانیان بوو بەڕاستی و هەمیشە بە منیانە گوتدی ئێمە چین کە ئەو خیتابەن زۆر نامەسوولانەی لە ناو پەرلەمانە وتراو و بەداخەوە کە پاش دەستپێکردنی شەری داعشی شەر بەردەوام بوون تێدا ئەیان وت ئەمە چییە کە ئەلێن هێز پێشمەرگە ئەکێنێ هێزێکی نیشتمانی بۆ ئێمە پێشمەرگەی کەین پێشمەرگەی بێگانەینە ئەوە زۆر لە دلیان بوو. بەداخەوە ئەم برادرانەی کە تەنها یانەوەی پارتی بشکێنن یان یەکەتی بشکێنن یان خەلک ناومێت بکەن یان لە ئەو جەوە دروستکەنەوەی کارکاریان و کەک سەلار باسیان کرد لە بیریان ئەچوو چ جەریمەیەکی گەورە ئەکەن بە حەقا و کەسانەی کە ئەمانە بە خێری ئەوان ئەتوانە قسە بکەن. هەر هەمان لەسەر هەمان ئیتیجا باسی نامەکەی فەرماندەکانی پێشمەرگەت کرد. ئەمن لە بیدایەتەکەو کە خوێندم کاک ئازاب بێژگەلەوەی کە دەربری ئەو هەستە بەرزەی هەیەیانە زیاتر فعلەن لە زۆر کەسی کە خۆی بە ڕۆشن بیر و بە فەیلسوفدا ئەنیت و سیاسەتمەدارەکانی کە لە ناو ئیشن ئەو هەستە بەرزترە، بەڵام لێت ناشێرمەوە. ڕەنگە من چونکە پێشمەرگەی کۆنم ئەندەجار خۆت دەخیە جێگای پێشمەرگە هەستم بە نیگەرانیەک کرد لای ئەمانە. ئەمان نیگەرانن لەوەی ئەم هەموو تەسحیەیە ئەدرێت ئەم هەموو شەهیدانە بەدەستی خۆیان هەل ئەگرن. ئاخە بەڕێزان من ئەوەم دیوە بۆی ئازانم چۆنە. ئاسان نییە ڕەفیقی تو بوو پێکەوەنە ئێوە ڕەنگە تو وەکو فەرماندە تو ئەمرت پێداوە بچیتە ئەو جەبەیە شەرکێت تو تەرمەکەی هەلگری و بچی بە خێزانەکەی لەگەری بچی بدەی خێزانە. ئەمە بەس ئەوان ئەزانن. بۆیە کەمەلێم هەستم بە نیگەرانیە کرد ڕەنگە ئەوە ساردیان ناکرد چکو ئەمە بریانیانە، بەڵام هەستەکەن لەوێ خەلکێک هەیە دلی خەلک ساردەکرد لەوان بۆ بزانە تاکو بزانین چەند ئەگەر بلێم لە تاوانی گەورە نێزیکە ئەبیت چۆن تا مامەلەیان کرد ئەم برادرانە بە حقیقەتەوە گۆرانەوەی لە دەوروبەری گۆران زیاتن و لە زۆر جێگاش ماوتووە خیتابێک کەوتووە ناو ڕاگەیاندن ئەوش فەزلەکەی ئەگەرێتەوە بۆ گۆران بە بخەتات خەریکە لە دەستگایەکانی تری ڕاگەیاندنی کە مەسلحەتیان نییە کە پلانی ئەوەیان نییە کەن بە هەمان شێوە چونکە ئەنجامەکەی ئەبیت دەرسالکردن. لێت ناشێرمەوە گنەییم هەبوو لە هەندە تەلڤیزیۆنی ملتەزم لە نەزانیم بوو لە بێخبرەیی بوو ئەگەر لە بیرت بی لە هەفتەی یەکەمی شەرەکە پێشمەرگیان دەرئەکرد و نانیان کەمە و
یان تلفونیان یان مقابلیان لگر عائلیان کردو ایمه لیجارین او انا مسئولیتی لکاتی شرمشتان رو نادن چون تعاملیان لگر شنگار کرد یعنی من که عمید بجار لروجی کم وابزانم لکس که بون کس که لروجاوی موسلا لوی که شهید بو چومه تعزیه که پرسیم لاموزه که تب چون بو و تی عبد السلام شتی وامن ندیوا ایمه دانشت بوین دوازده پیکاب و دوشکه و به یک او هجومیان کرد و تو وضعیش که کمان ازانی عبید بشار گوتی با شهید من انقاذ ناکم تو بزانه او گلیانه ایل پیشمرگه اکرین هنده جاریسته هم استقلالیه کن با گر اجازه هبید بزانین پیشمرگه چون بو که توشی شری داعش بو همو تان ازانن تشتیک پیدا بو که دو وجبه بید نیویان لی واجبن نیویان لی مالن لبر اوی پاره ارزاق نبو لبر اوی تا بخویان او پانزه روژه ایش بکن لبر هر غوی ایگ بید اما تأثیر کرد لتقدیرات عسکری شیوازی نو نوسین که که ازاده نبی ترخ نایز ازانم منش نچ مقالبی اوی لوقتی شر بلام اما شتی که هاتو و بو بتقلید یعنی نو نوسین که اوانی جندیه که خوی بچی تو تدریب بکری تو او بکری او وای کرد تو تقدیر بکی ازا اناسم قهرمانه او و سالاری لگره و هدیه کن ده کسی لگره بلام او ده کسی که نه براستی بایخ نه ادرا و اشتانه بکن اما للایی که للایی که تر نبونی بودجه و او چهار پینت ساله نه چکی باش اتوان را پیدا بکره نه مشق و آماده کاری اوی پینا کرا اما لاینه که تر فاکتری سیم شیوازکه پیشمرگه پیشمرگه کردستانه پیشمرگه شاخه پیشمرگه دولکان و گردکانه بلان بشید لو دشته شر بکت ولی نو کولانکان شر بکت اما تازه بو بایی سیم یا اخیریان شیوازی هرشکانی خوکوژی و بوم بش رش کردن اما نه هموی براستی بران بری هر لشکره کون برجاو کردنی هر سی جور فاکترکان او ضربه خوان را که چی؟ لباتی یک تقدیری هستیاری او بارب کرد هرشکانی بوشکان دینی حزبی برام بری خوی دینید با وقتی تر به جه پیلید بکاری دینید و حتی گشت خیانت و فروشتنو تشت اما براستی جگه شرمزاریه جگه شرمزاریه که لولات اگدا لکاتی دیومانه لپاشکو تو ترین نتو ولات که تنگاوی اگ درو سوید ابینی همویان هموشت بلا دنو ابنه یک کچی لای ایما بداخوا دستبجیر نخبی اکادیمی اوی بخویان دانن روشنبیر که روشنبیر نین اوانه سیاست مدارن اوانه خویان با رمزوس و قلم عمود نوس ان امانه سرکیشی ام هستا نملتزمه یا بویا بتصوری من معجزه بو اگر ایما تنها مثلا که اوانه بو امریکا بو با هزی اسمانی ایمه نخه شرکانی لسر جبه کران و او جگان زمار و لخانه قیم بگیره حتی کو زمار شری قهرمانه نبون شری قهرمانه نبون حتی کوبانی حتی کوبانی عبدالسلام شری پیشمرگه جگه لسنوری هرمی کردستان پری و بو کوبانی یعنی بو شری که نشتیمانی نتوائی پیوندی به همو کردستان هیزیک چون نشتیمانی تر عبید لوزیاد اما او هیزیک که نشتیمانیه و امی او هیزیک که سلمانی بله نشتیمانیه و او خطاب سیاسی بازارگرمی سیاسی پیوده کرد با یک جارکی پوچالی کرده اوی بانگوازکی فرماندکانیش که سکرتیری حزبی هم تیدایا که حمی حاجی محمود اندامانی مکتبی سیاسی پارتیوی که تی دیدایا اندامانی مکتبی سیاسی حزابی تری تیدایا اندامانی سرکردهتی امدو حزبو هی لاینکانی تری دا و فرماندهی بزود نوی رزگاری خوازی کردستانی تیدایا که هر دوینی نبو قهرمانی شورش ایلول و گلانی تیدایا بلا شورش ایلول و گلان با شورشکانی تری کردستانی هموی تیدایا اوانن که داوال حزب سیاسی کانکن علی ماندوبون و خباتی پیش مرگ بار ریز لیجیر او بید اما قناغی که هستیار و پیویست بر روحی که برزین اجتماعی و نتویی و معمالی لگل دا بکن و به هنگاوی که دل خوش کر و ری پیش مرگ برستر بکن و روحی فیدعکاریان بیستر بکن اما او نگارانی یک باسم او نگارانی کان یعنی که لیده ترسین لو گرچالا سیاسی که لناخو دکره اوان
بانگوازەکان دەڵێن بەڕێزان ساڵێک لەمەوبەر کەس لە ماڵ و چارەنووسی خۆی دڵنیا نەبوو. هێزی پێشمەرگەی کوردستان وڵاتی پاراست و گەیشتین بە ئەمڕۆ. بۆیە دەرەنجامە خراپەکانی ئەم بارودۆخی کە ئێستا هەیە کاریگەری بەسەر هەموو گەلی کوردستانەوە دەبێت، کاریگەری بەسەر هێزی پێشمەرگەی کوردستانیشەوە دەبێت. بۆیە هەرچی زووە بگەڕێنەوە بۆ سەر مێزی گفتوگۆ، دوور لە نەفەسی حیزبایەتی و بەڕوحێکی نیشتمان پەروەرانە هەنگاو بنێن بۆ چارەسەرێکی ئاشتیانە و دوور لە هەر دەماگیریەک. دوای ناوبڕاکە دەگەینەوە بە یەکتری. داشکاندنی بەردەوام جوانی هەمیشەیی لە کلاس ببینە. جاسمین گەورەترین زنجیرە فرۆشگای بۆن و جوانکاری لە سەرتاسەری کوردستان، باشترین جۆری مارکەکانی جیهانی بە گونجاوترین نرخ لە جاسمین دەست دەکەوێت. جاسمین، بیست کوالیتی فور بیست پرایس. لە بەر لە ناوبڕەکە من هەندێک لە بڕگە سەرەکیەکانی بانگەوازەکەی فەرماندەکانی پێشمەرگەم کردەوە. کاگاریان جەنابێت دیار بوو دەدویست زیاتر لەسەرەوە مۆزوعە قسە بکە. وەڵا من دەمویست سەرەتا بەس ئەوەت بیرمێتمە بکە جێداخە ئەو بانگەوازە ئەوەندەی من سەرنجم داوێ نازم برادرانیش جگە لە ڕاگەیاندنی پارتی نەبوو جێی بایەخی هیچ لەڕاگەیاندنی حیزبەکانی تری کوردستان بەداخەوە. من تەنها لەو بارەیەوە یەک جوملە ئەڵێم، یعنی پێشمەرگە و ئەوانەی ئەوان ئیمزا کردووە بانگەوازە ئەوان بە خوێنی خۆیان ئێمە ئاپارێزن. ئێمە لانی کەم مەفروزە پیشان بن کە شایستەی ئەو پاراستنی سیاسیەکانی کوردستانی قوربانیەکانی ئەوانن، شایستەی و قوربانیەکانی کەوان لە پێناماندەی دەن. من پێم وایە کاگازا ئەگەر دەرفەتم بێ من ئەو تەجاهولەی بانگەوازەکەی پێشمەرگە و کۆی ئەو خیتابە ماڵوێران کەرە ڕوخێنەرە عەدەمیی کە لە کوردستانە من ناوێنێم خیتابی شکستاندنی سەرکەوتنەکان، یعنی بە شکست وەرچەرخاندنی سەرکەوتنەکان کێشە گەورەکەی لەوەدایە و ئەزمە گەورەکەی لەوەدایە کە ئەمە ئەم خیتابە بە کەڵکی منافەسەکردنی حیزبی نایە. یعنی تۆ وەختێک کە وەک خیتابێک بۆ کێبەرکێ لەگەڵ حیزبی منافسی خۆ دەخەیتە کار، دوهجار بتوێ یا نەتەوێ بە زەرەری کۆی کۆمەلگای کوردستان و بەرژەوەندەکانی خەڵکی کوردستان تەواو بێت. ئێمە تەنها ئەگەر چەند مؤشیرێکی بەسیت وەربگرین لەو بارەیەوە ئەگەر دەرفەتم بی. بۆ نمونە زۆرمان لەسەر پێشمەرگە قسە کرد. باشە، پێشمەرگە بە دلیلی قوربانیەکانیان، بە دلیلی سەرکەوتنەکانیان، بە شاهیدی هەموو دنیا ئەو هێزەیە کە متمانەی پێکرێ لە ڕووبەڕوونەوەی داعشە. دیعایەکانی ئەوان، قسەکانی ئەوان، تانەکانی ئەوان لەسەر پێشمەرگە و تانلێدانی ئەوان بۆ پێشمەرگە بیانەوە یان نەیانەوێ، دوجار ئاکامەکەی ئەوەی لە هەر جێیەک داعش پەلاماری هێنا
خلق متمانی بایی اون دو پیش مرگانه به که تحمل کاتو پیوای به پیش مرگ دی پاریزی تو حال بیتو بچی بله واقع عکسی همش بیوتین بلام استش آوان لسر خطابی خویان با طعنی پیش مرگا و کم کردن وی متمانی خالشی کردستان به پیش مرگا لسری بر دوامن ل مسئله امنیتی کردستان اما یکی لو نعمت جورانی که کردستان استا لجیر سعی یعنی متمتع وقال سودمند لو نعمت جوری نعمتی امنیتی ناوخوی کردستان که براسی به جیان بازی و به جهدی که یک جار جوری و مزن ام امنیت لناو ام آگر برانی چوار دور معنا پارز را و کردستان مستهدف ترین شونه با تقین و با کاری تروریستی باشه وقتی آوان سورن لسر اوی دزگا امنیه جان بازکانی اما که ام دستکوتان با او خلقه و با منالانی اما با کسوکاری اما دابین کردوا سورن لسر اوی کد دزگای دا پلو سینر و کد دزگای سرکوتکار و کد دزگای حزبی بحت و کد او تماشای بکن و وینای بکن برچاوی خلق با نتیجه بیانه و یعنی و خلق هان ددن کتعاون لگل ام دزگان نکا کتعاون شان لگل نکردن کارکان استنگه یعنی یا لانی کم وال خلق کن متوانی ان بم دزگان یعنی بجوری گاسان کاری بویشی بلا برای یعنی او انجازی بدس هاتو که امنی اندی کردستانه ای خنه بردمی ما ترسی ایما لما لفی نو تابون مونه تماشا کم نوت وکو رمز یک بو یعنی وکو پروسیشی اساسی لدرست کردنی اقتصادی کو آبوریشی سر بخوخ و مالی بو کردستان امنی قومی امنی غذایی امنی قومی بالضبط ایما مثلا رنگ لهمو میجوا تا کمیلت یک بین بی اوی دولت بین توانی بیتمان نو در بینین گورترین کمپانیا کانی دنیا بینین کردستان بو استثماری تیاب کن باشا بی خینه بوری و بی فروشین همو امانه یعنی با ملتی که دولتی نبی اچه تخانی معجزه و اچه تخانی تحقیق مستحیله و کچی اوان سورن لسر اوی کوی امپروسیا بم همو ابعاده گرنگه و واوی نابکن کچگل گندلی و دزی و ساخته چیتی و دروزنی و او هیچی ترنیه جگل و هیچ تنی اما یعنی که کاغریان طبعا اگر لسر ام ریچکه بروین طبعا بگرین و تقییبی همه اوگی چلا سیاسی فکری و اعلامی بکین طبعا زور دخلی بس اوی که لم هفته دیسان و یکی کتری لبابت کن که دهینه تل سنگاندنی بکین و روی دمیشم لکاک سالار زیادتر ويكا زور بناوي خلق وقصد كري يعني حقي قصد كردن بناوي خلق وبون موني لبارتي ديمقراطي كردستان دا سنريتوا كالوقت كاسي وش كرسي لبرلمان هيا كاسي حزبي كيتر شش كرسي هيا كم تري هيا وحق دا بخوي بناوي خلق كردستان وقصد كوا هر قصد كالا خلق كردستان وا خلق كردستان وا بابلين لما تيجينا ما شريك سياسي وما من ملانيك سياسي وحزبي قدي والله بو دوجار سيجار بو جاريك بو دوجار بو خليك اهلا وسهلا حتى كعب سلم با استاش او حق هربي لينو يعني حزبي حرشني بتشوك وجماري كرسي كان كمان بلام حق بدو خويا دات لسر من بركاني لاعلام كاني وبناوي خلق وقسم كا وهرشي جبلي هر بناوي اواني وديكا بابلين اما دخين بابي من ملاني سياسي وام كبرشيكه بلا وقتك زيادة لسي هزار روشنبيري أمولاتا هنرمنت خلقاني شارزا بسبوران ماموسياني زانكو أكاديمي استكان شارزان لبكايكاني سياسي ياساي أوانا سي هزار زياتر لما نواجو لسر كمبينيك دكن ولسر بانقوازيك دكن روي لدمي لها مو حزب سياسي كان لكردستان بو شارزا كني أم طلزقيك هاتو تأراوا اوان سكايتي با بيجمالد غيان كرت سكايتيان با هزاكاني ناوخو كرت شريان لبران بريان برپا كرت خلقي كردستانيان لي توراندن يجي امانيان همو كر استا انجا هاتو تسروي كا ام روشن بيرانا ام نخبه لولاتي ايما كا بهمو مقايسيك ناوان رين با نخبه ولاد ناون رین به وجدانی جماور ناون رین به دروس کرانی رایگشتی استا پلاماری اوانیان داوا تخوینیان کن تکفیریان کن نزار قصی هلق و بلقیان دوا دخن تنیا لبری ورنان جاواز بولا تاقمکی بیستو سی حزیران او گیا چلبازکانی ناو پرلم تنیا لبری ورنان لگلوانا جاوازا
ئەم هێرشە و ئەم ئێرها بە فکریان لە بەرامبەر بەرپاو کردوون لە فەیسبووکە لە دەستگاکانی ڕاگەیاندن لە نووسیندەوە. ئەمەیان کە سالاریانی ئەم گێچەڵبازیە بۆ تا شوێنێک دەڕوات کە حەقی قسەکردن لە هەموو خەڵک دەسەنەوە. لە هەر کەسێک کە جیاواز بلێن، ینی ٣٠٠٠ ڕۆشنبیر و ئەکادمیست و هونەرمەندی زیاتریشن لەوە، ینی حەقیوانی ڕێیەکی جیاوازیان هەبێت. وڵا کاگەزە، سێچار مۆزوع دروژان سەبارەت بە ململانێ. من پێم وایە ئەوەی ئێستا لە کوردستان دەگوزەرێ ململانەی سیاسی نییە، چکە ململانەی سیاسی بە پێی ئەو بنەما و پرەنسیپە سیاسیانەی لە علومی سیاسی و لە نێو سەرچاوەکانی علومی سیاسی هەیە، بریتیە لەو ململانەیە کە قیەم تیایدا پارێزراوە بێ و وڵات تێیدا قازانجکە. با ئەمە وا تاریفیکە لە کوردستان بەداخەوە ململانەیەک دەگوزەرێ بە تایبەت ئێستا قیەمی تێدا نییە. من زۆر بە ڕاستکاوی دەڵێم شتێک نەماوە پێی بگوترێ قیەم لەو ململانەیە. بەدەلیلی ئەوەی سەرۆکێک بە درێژایی ساڵێک لە بەرەکانی شەڕا بەشێک لە حزبی کوردستان یەخەی سەرۆکی وڵاتی خۆیان دەگرن کە بە ئینتخابات بە ١٧ دەنگ ئێستا بەرەکانی شەڕ بەڕێوە دەبن. لەلایەن کام سەرکردەوە؟ لەلایەن بەشێک لەو سەرکردانەوە تا ئێستا یەک سەنگەری کوردستانیان نەبینیوە. ئەمە ململانی نییە. ئەجینا من پێم وایە پارتی دیموکراتی کوردستان خاونی فراوانترین سینجی سیاسی بۆ ململانی سیاسی لە ٣٦ ئەوە تا ئێستا. هەموو ئەوانەی لە پارتی ترازان هاتنەوە لەسەر مێزی گفتوگۆ ململانی سیاسی، هاوبەشی سیاسی و لە نێو حکوومەت و تا دوایی. ئەوەی ئێستا دەگوزەرێ من پێم وایە شەڕی سیاسیش نییە، بە قەدەوەی حەقدێکی سیاسیە. هەمووشمان دەزانین ڕق و چینە و حەقت وڵات بنیاد نانێ. ئەسکاکسەرەش چۆن مافەدا بەخۆی تەخوینی زیاتر لە ٣٠٠٠ ئێستا دێمە سەرەوە. ئەمە سەبارەت بە چەمچی ململانێ، مەسەلەی خەڵک، باسی خەڵکت کرد. جاری ئەسڵەن هەردیسان لە ڕووی زانستی سیاسیەوە حزبەکان لە ڕێی تەمسیلی حکوومەتەوە تابیر لە ئیرادەی خەڵک دەکەن، نەک لە ڕێی علامەوە. من پێم وایە دەبێ وابێ بە مانایەکی تر. ئەگەر ئێمە بمانەوە باسی خەڵک بکەین دەبێت شانس بدەینەوە حزبانی زۆرینەی دەنجیان هەیە. لە کاتێکدا پارتی کەمترین کات باز لە خەڵک و زۆرینە و بەدەربڕ بێ یاخود بڵێن زمان حاڵی خەڵک بێ. ئەگەر حەقیقەتی ئینتخابی و سەوت و داتا و ژمارە قسەی خۆی بکە دەبێت حزبی براوە کە پارتی دیموکراتی کوردستانە لە وڵاتە، ئەم لە ناو کوردستان، ئەم لە پەرلەمانی عێراق، ئەو بەناوی خەڵک قسە بکە. کەچی کەمترین قسە کە دەکراوە پارتی دیموکراتی کوردستانە باسی خەڵک دەکا. ئەوەی باسی خەڵک دەکا ئەو حزب و لایەنانەن کە دیسان دەگەڕێمەوە بۆ ئەو حەقدە تاریخی تا ئێستا بەری نەداون. بۆ من دیسان دەڵێمەوە حەقدی سیاسی ناتوانێت وڵات بنیاد بنێ بە تایبەت وڵاتێکی بێدەوڵەت. بۆیە ئەم هەموو عەرقە لەمان توش دەبێت. بۆیە ئەگەر ڕاستە قسەکردن لەسەر خەڵک و لە پێناو خەڵک و بە ناوی خەڵک، هەر ئەوانە نایانن خەڵک بڕیار بدا سەرۆکی خۆی هەڵبژێرێ. هەر ئەوانەن ڕازی نین بەوەی سەرۆکی وڵات لە ناو خەڵکەوە و لە نێو جەماوەرەوە هەڵبژێر بێ. ئەمە پارادۆکسێک کە دەبێت خەڵکی کوردستان بینەرانی بەڕست بە تایبەت زیری نوێ باش تێبگات. بەداخەوە لە کوردستان ململانەیەکی بێ قیەم بەڕێوە دەچێت، شەڕێکی حەقت هەڵگری چینە لە دڵی داخ لە دڵ ئەم وڵاتەی گەیاندۆتە ئەوە کە شەڕی داعش نەبینێ، ئەزمەکانمان نەبینێ و یەخەی سەرۆکێک بگرن کە زۆرینەی دەنجی ئەم وڵاتەی پێیە و لە بەرەکانی جەنگە. ئەمە جگە لە بێ قیەمی شتێشتر نیە لە ڕووی سیاسیەوە و خەڵکی کوردستان دەبێت باش ئەم حەقەتە بزانێ و دەبێ نەتایجی دوای ئەم حەقدەش ئەوانە تەحەمل بکەن کە ٢٣ حوزەیران بە پارتی دەڵێن بێ تۆ واتە بێ پارتی دیموکراتی کوردستان دەکرێ وڵات بەڕێوە بێ. ئەمە دژە بە دیموکراسی، دژە بە دەنگ، دژە بە ئیرادەی خەڵک، دژە بە حەیاتی پەرلەمانی، دژە بە حەیاتی حکوومەتی بنکە فراوانی و دژە بە حەیاتی ئەو تەوافوقەی کە پارتی لە دوای ڕاپەڕینەوە زۆرینەی دەنجی هێنا، بەڵام دیسان بە تەوافوقات حکوومەتی یەکەمی کوردستانی کابینە یەکەمی تەشکیل کرد. ئەوەی پێشتر باسی فەرماندەکانت کرد ئەزانی بۆ ڕاگەیاندنی حزبەکانی تر بایەخی پێنادەن لەبەر یەک خاڵ. ئەویژەوەیە لە مەتن و جەوهری ئەو بەیاننامە ئەو مانیڤێستا یەک شتەیە، ئەویژەوەیە دەڵێ بگەڕێنەوە بۆ مێزی گفتوگۆ. ٢٣ حوزەیران مێزی گفتوگۆی کۆتایی پێێنا، بۆیە نانەوێت بایەخی پێ بدەن. بۆیەشە ئاساییە لای من بە تەنیا ڕاگەیاندنی پارتی دیموکراتی کوردستان بایەخ بەم مەسەلانە بدەن.
خالی سیم اگر زور کاد نگرم مسئله روشنبیرانه که زنابت یعنی پرسیار زدیکه لسه روشنبیرانه بدر یجای میجوی روشنبیری و میجوی کلتوری لکردستان همیشه گلی یک هبوه که تار رادیگ راز دوی جوی روشنبیران لکردستان وکو پیویز نهانه دنگ حلوستیان نیه وکو پیویز و من کمی اکتاییدم کردو تو دفاعت کردو بلام گلی یچی وا هبوه لناو روشنبیران استار روشنبیران هاتونه تدنگ حلوستی خوان نشان داوا کواتا بجورک لجورک هن والامی او گلی یه دوین داوا توا که برادرانی اوپسیونی دوینه دیان گوت همیشه روشن بیرن خسیان نیه لا منعطف تاریخی گرینگ کن ولو سرخان زور حساسه کن خسنان کن فرمون لازمه چی قول روشن بیرن دینا سرخت پتر لسی هزار توقع کوده کنوا و خلچ کردستان باب زانه بشه چی زور لو توقعانا اندامی پارتی دموکراتی کردستان نین تنانت وندشکک تنانت بگورا خوبانگوازکان دقاو دق یعنی صد در صد لگل تروانینی پارتی بو حلی ام تروانینی چه روشن بیرانه؟ رگناتو تروانینی چه روشن بیرانه؟ اوان رؤیای که تیرین تقدیم کنه رؤیای چین اجتماعیانه روشن بیرانه؟ باشه بو دجینی اما دجینی اما پشتیوانی دکه لبرا وی کوگنی لگل حقده تاریخی و ناسی تسر تنافو پردی امشکستی که اوان دیانه وی با پروسی سیاسی بدن نمولاد کواتا ام خطاب روشن بیران خطابی چی چینر نیا خطابی چی بنیاد نرا خطابی چی حق تال گرنیا با قدو حق یعنی وکا اوشتنی که که آریان ناوی نام شکست پینانی سرکوت نکن؟ بله برای زبب بوده من آخر قسم لو مسئله اویا اسماعیل بیوسکسی یقلا پیاو مفکیره کهانی روشالاتی ناو راست و ناوی چی دیاره لهمو دنیا و بداخو بشه چی زوری تمنی دبو دوزی کردو چشه روای ملتی ایمال زندانگانی ترچه ها بسر بردو دلی مسعود بارزانی زور ضروره بو ام قناقی حریمی کردستان کسی هر امر رو دوینه بشه اگلا بناو روناک بیرکانی دوری اپسیونی دوینه و امر روی اپسیون چکه استاش هر اپسیون مروان بوانیه یعنی لو اپسیون لینده بزور اگ دجایتی و پیاو جوان و جوان میره دکن که مروف براستی توشی پرسیاری زور جدیده و بشه اگلا وانه ایک دیسان دلیمه و لنو اولیسته دان پیاو زور مفکیلو گورن رمزکانی ثقافه یا مولاتا بمعنی چطر امرو در کردستان هر خطابیک هر امزایک هر مانیفیستیک هر بیان نامیک هر کوبونویک بوی فرمانده عسکری کانیش شچینر نبه شکستکان سرکوتنکان بشکست دا قلم نده ریل پیشکوتنکان یا مولاتا نگری لای اوان رفض دکریتو و امیه چه لکارسات کانه و بداخوا روشن بیرانی کردستان وقتون لا بشی یکمی قسکانم گلیم لا مثقفین اسلامی سیاسی ولا حزب اسلامی کرد همان روم لروشن بیره زدیکانی امولاته لوش باش نایه ندک لوی بین برگیری لمواقع بکن لگل اوی ام امزانه کرد و دستیان خوش به امان لوان بترازه بشه اگل مثقف کانی تر بداخوا و بتابه دوانی هندران لکر زور باشتر لسر خد بن و امواقع ابو باشی بخورن کاک عبدالسلام چه تفسیری کته و میرابه فکریه بله براستی من جاره اگر اجازه بید کاک سالار براستی اگر ملاحظه تان کبید من همیشه علم اوانه بخویان علم روشنبیر بتصوری من زور ناشرین ایم اوانه بر روشنبیر علم رونک بیر بتانین روشنبیر او کسانه نبو اسماعیل بچکچی و اوانه که کمپینکه یعنی امزا کرده بو کشی کردستان اگر اجازه بده یه قصه کردم بناوی خلکو و او هلوسته روشنبیر لیکی ادم پیکاوا حالا دم توزک کامل ناسانه تماشای موضوع بکم کسانی که هن لکردستان ایمه گروده اوان بوینا زمان که کردی زور پارا و جوان ازان یعن شاعر این یعن چی روکنوسن بما دنگی کن و ناوی کن پیدا کردوا لپری کوا هاتون خویان طرح کنو و مفکر که شکل ویدایا که مفکر نیا شتی تازه نی نوا يعني شتي نلك نداوة تيزة كي نية إضافية كي فكري معرفي نية أمان يك أجر طب زانا من دوسيجا قلتوما ماكس فيبر تاكو تيب جهد چون بيروكراسية تكي هزار و هشتصد و شستي بسمارك و حفتا هشتا أو هسر كوت ناشار بو بگري توا چون يتي پيدابوني شاركاني ناو کشوری اروپا که چه حضارت همویل سر لیواری آو بو
ها او ها اتوانيتو بجي انجام وتبجي الى ديار ده امانة شرما كان كولتوري كردي بخوينن بيزيان ديت لوي ميجوي كرد بخوينن هموي با باش كوتو او ازان بيقومان نازوانيت او لديار ده كاني كاتنو او كوالغا تبجيت نا بيقومانش توشي او مدوار الوستانة بيت لرويكا روي دواموا خوين لبر اوي اوان باكراوند معرفي وفكري عنيا كأليم اوان هندي كان ما مصطي فلسفانش هندي كان ما مصطي علوم سياسينا بلام لايمن شهادة ناخوات بس انا چند سودي ورقرتوا لو تخصصي هندي لوان وزوربي انا قرنا ليم بيناسي كي زور سخت بلا بليم يان بلاو كردوا بداخوا جنجاكاني ايما زوربيان بداخوا كوتونا او لجير تاثيريان سيرة بينهم لنا تلفزيون قالت اخر نابي او وابكت روشن بير كي ايشي او يا عريزه توقيع روشن بير ايشي او يا ديجي حكومه دبيت نا روشن بير كان لدوي دايا كجوازينا كان جار رخنا لي قرتنو دجايتي كالين رخنا يعني دجبت اوان رخنا كان دجن دياره بفي او دجتجواني كباسكت روشنبير نية اگر بشوازه كي بمنهجه كي رخنا اميز بير نكت تفكير نقدي critical thinking امان بداخه ولا بر اوي وابظنم لويس قدبون لتي قهشتني رخنا قرتنو ورخناو بير كردني رخنا اميزيان لبر برز تيك شوا بويا ابيني امان للايك ويا توقعكي أماني أو طبيعتي عم بيتوكو كسايتي هميدة بيئة الوسيانة بيت أما تش أبيت باشان ديت كداخلي سياسة أبيت همو أنا أظانين بارتي موديرني كردستاني دسي فكر لا ناواندي صدي بيستم موديلي أو كاتا حزبي طليعي بو حزبي ماركسي بو حزبي ماركسي با لينين وتاني أجر إما كمي نجبين كمي نيكي منظمين بلام إما نون رأيتي قورترين كرتكين بويا اگر كام بيرو كي هاتنا وحزب كردستاني وبتاكيد حزب الشيوعي كردستان عراقي هر او يود حزب بيشرون نري خلق اما رنجا انسان تبقي اگر بيخيا سياقه زمني ومكانيه كي خوي اخوات اي اخوات بلان تو تشي بو حزب بشوكانا بلاي وشانزا وبيس ويستخوى زياده انا كنتش الحزبن تماشاكي هميان بردوام لا خويان حساب كردن بنيونري خلكو نيونري ملته بناوي ملت قسبكن اما طبعا باك جراوند كيتي اما ليكي دا بزالبوني هزري خيلكي كتنها خوي دبينيت وتنها اوي برامبري بدجمن ابي ديتو ايش سركي كي لشكان دني وكوب خسنا ريغاي ابينيت با كوري شاربيت با شهاده دكتوراي هبيت با شان صال درويت ما دام رزقار نبوا لبنيادي فكريه كي لو بوشونه خيلكيا ربطي كلاغر او قالبه يعني او بارادايماي كحزب لسريدان روا ربطي كجاري كترقيري دا با آشنا نبون بكولتوري خوتو بتوانا يشي كردني ولا قرد تيجي هشتني سقتي وشي روشن بير واركي روشن بير امين يدر اشيد بتصوري من اما در انجامي ام هل سجار فاكتر ايا بلام استا كاب سلام يعني زيادة لسي هزار لروشن بيران واكاديميستو خلق النخبي ام ملاتي ما عكسي اما ينسل بالضبط واوان لكمبيني كا قوتيان امنين ايو تعريف ما عندكن ايما تعريفي كتير ما نيو اما هلو يسمعنا درباري بابتي سياسي دياري كرا اما انا روشن بير سقينا من باسي اواني ترى كما انا روشن بلا بلا يعني قصد ما ويا اخر مشكلة لوايا اواني تر ارهابي كي فكري برامبر بمسي هزار زيات لدى كان كانه امان روشن بير نين تحدي التخوين حتى تخوين عندك كان وهبيان لي تسنو هبي اكاديميستيان لي تسنو هبي شارزاين لي تسنو يعني من لو ناواني كديومن يعني بيابي قوري وكو دكتور عز الدين مصطفى رسول كان رمزك ولا رمزك يعني ادب اكاديميه لملاتي ما خلقي زور ناوداري هنري وكو كاغ سالاري تدا خلقي قوري وكو خسرو جا في تدا كبهمو مقاييس كان كسيكي ناودار خلقي يا ساناسي امنده قوري تي كتو دتواني متماني وي بيبكيد
دقی دستوری بدهیتی بلی بتنیا بینو سر زربانش پارتینین پارتیش نخیر من باسی پارتایتی ناکم من باسی موقفی کم نخبه ولایت کمان هات نسرخت لا یک بابتی سیاسی که استاد توش من بود اون قسم لها مشتیق نکرد ولی ملاقاته تنیا بعض لا کیشیک دکن استاد موجوده دلیل ایما امانی خواروا رامان و اما با چاره سر کرد رایه رایه کدوم تو دیجی بو بو چی تخوین دکرین کاگاری والله کاگاز من او موضوعا تنها لتشوار چیو لسر آسی روشن بیران و پلامردانی روشن بیران نیبینم پیام ایم ال سیاقی که هاد اگر یک تو زبگر رینو با معنی لبو پیش ل سیاقی که هاتو دو اجار گیش تا پلامردانی روشن بیران ام خطابی که من پیام خطابی شکستان دنی سرکوت نکان و خطابی عدمیاد و آواجو کرد نوی همون راستی و فاکت کرد، با طبیعتی خوی خطابی شعنیفه، چون تو که بدیش فاکت و حقایق هاتی تو عنیفه بی، جو دیگر عنفتی آوا، همون عنفی کیش با اتجاها، زور با زحمت اتوانی تقبل اختلافات بکه، و با زحمت اتوانی احتواء اختلاف و جوازی بکه، اما قبیل من بی پیشی ماویکتن، مثلا ترکمانو مسيحي كاني كردستان لا بيكات الرسنة كاني أمولاتن خو هيش خلافي قلت سنة مسلين يا بلام چون که هلو يستي عن هاو هلو يستي اوان نبو سوى بيشر مانا پلامار ياندان نكر پلامار پروزيان لدس خاصر أصالتي ايو وكو بيكاتي ايش أمولاتن ناخوا ما دم لغل او طرحو او رأي او بروسي ايمنين كوتا و ماف و وجود و بجداري سياسي تان همي قابلي الغا كردنوية باشا يقرتوي اسلامي يا قلتوا إسلامي تنها لجيك شعوري شي بو دروز بو كأم وسعى بم كلا بم قلكو ما كي ناتشي تسر دو عجار أبي بقرأ نوبو سازان وجوي اللي طرحي هموان بو كلا دو ساعات دواي نمايشكي بسيح زيران وي برلمان همو باس يعني سازان كردو يا قلتوا إسلامي سازان مبادر كردي مبادر كردي مبادر مبادر كي همو اللي سر أساسي قرأ نوبو سازان وتجاهل نكدني هيج يقل هي زكان وتوافق سياسي لسد مسألة كان في كاتو أما باي أو ندبو ككوتنا طعن ليدان يقلتو إسلامي خو كم تريان بوانيج نكد كاك أو روشن بيرانش هل عين سياقة هاد أم خطابة خطابة شي حنيفة ناتواني بلان بريكي كمختلف بيلي قبولي كخطرك اللي رأي أجينا روشن بيران أو سي هزار أو ندك هيج يان نكد دو جقل للتعبير للرأي جي خو يعني كأما كمترين ما في هر هاولاتي جي آسائية لجير سايي سيستمي كاكد نيم تشد ديمقراطيش بين نك ديمقراطي ما في جي هر سادي هاولاتي جي هر سادي تجاي نخبي جي كهزب مسؤوليتا كابر عن بربا چارونوسی ولاتی خوی ولی مثلا چارونوس سازو گرنگو سیادی کانا بوی هی قصب کا و ابیق اصلا ابوس سياسيين ولاد رأيان بفرسن أصلا بيوسي بوان بوان بيان نامه دركن مو بيان بوتر بقول كاك وانا شريك وانا تشبكين رأتان بلير استا اوان خوان مبادر يعني كدو رأي شان طرح كدو رأي كاش براسي من همي مخوين دوا رأي كم مبنية لسر اوي بيري سياسي كان ده النوا لان ام حكم راني ايوا درستان كدو لكردستان بيرتان نتشي لسر اساسي توافق سياسي درستان كردوا اگر ايوا توافق سياسي كب يشي لكن معناه او كولك الروخين كحكم راني كي لسر دروز بوا ارامي استقرار مستقبل آينته همش شيء أمولاتا بل قديما روب روب نوي تحدي كان همو أوانا كون وكو على بغل برما هبي الريح دوري كي كاك عبد السلام كاك سلالوتي يعني دوري كي روشن بيراني جدي خوان واندوا بس باز بكرين أما همو بلا مارا باورتان بي بيج قال لا جوري لا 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 خطابي في بارقاي بفاشيت هيج تفسيري كي تنهل ناقريا ما تجوري كلا فاشيزم تو او رأيانات بدلنية كأوان امزاك او بانقوازات بدلنية كاكي روشن بيري مخالف تو برو بانقواز يشتر امزاكا كتعبير للرأي خود بكا بو تي طعني اوانك بو تي جنيان في اي بو يعني كرتو مختصر تو سيري تي سيري عمقي فاشل لم خطابيا اقر تو لقل من بيت كواتا اقر روشن بيري جنبي اتوان وابكم روشن بيري بناس بلان اقر تو لقل من نبي با صاحبي صدان كتابي جبي با مرجعي شوكو عز الدين مصطفى رسول جبي لقل من نبي روشن بير نيت تاريخه كي تو فلان كي بس فاشيت ام طرحي هي راسي سيدي تاريخي اللي يابين امي بلا مهل خاين بلا بلا جابوا من الاخر قسم هذا والم اوان براستي يكم تنها تعبير يعني راي خويان كردوا وبلا مرداني اما بلا مرداني كم ترين ما في اوانا ما في هاولاتي شي اسايه دو هميش هيت شي عندك دو جقل للدوري شي روشن بيراني كاع عبد السلام باسي كعبي لم خونا غير بيجر تبوي ام بلا مارت انها فاشيت دوينا بركا يكتري بيني صور باش <تصفيق>
گەڕاینەوە و لەم بەرگەیەدا دەمەوێت سەرنجی هەمووتان بۆ بابەتێکی گرنگ ڕابکێشم. ئەویژەوەیە لە سەرەتاشا گوتم ینی شەڕی داعش یەکێک لەو پێدراوە هەرە گرنگانی بۆ ئێمە هێنای ئاراوە کە کۆمەلگای نەودەوڵەتی بە ئاگا هاتنەوە کە تەنیا هێزێک لەسەر زەوی بەرنگاری بەرامبەر بە داعش کرد و توانی ئەم ئوستورەیە بشکێنێت هێزی پێشمەرگەی کوردستان و خەڵکی کوردستان بووە لە پشتەوەی ئەم هێزە پێشمەرگەیە. بۆیە تەنیا بەوەندە کۆتایی نەهات کە بەهانامەوانەوە بێن بۆ یارمەتیدان چە مەشق پێکردنی هێزەکانی پێشمەرگەوە هاوکاری ئاسمانی لە بردومانکردنی داعشە، بەڵکو لە ڕووی سیاسی و دیبلۆماسیشەوە لەسەر مستەوای کۆمەلگای نەودەوڵەتی و بەتایبەتی لەسەر مستەوای ئەمریکا و یەکێتی ئەوروپا دەرگای بابەتە سیاسیەکان لەسەر دۆزی کورد وەک دۆزێکی ڕەوا، دۆزێک کە دەمێک کە تێکۆشانەکە بۆ بەدیهێنانی دەوڵەتی خۆی کرانەوە و بوو بە قسە و باسێکی ئێژگارجددی لەسەر هەموو سەتحی سیاسی لە دنیا و لە میدیاکانەوە توێژەرە گەورەکانی دنیا. سەرۆک بارزانی لەو سەروەختەیە بوو کە سەردانی ئەمریکای کرد لە گرۆڤدێکی گەورەیە کە نوێنەرانی حزبە بەشداربووەکانی ناو حکومەتی بنکەفراوانی تێدا بوو لە هەموو ئاستەکان لە جێگری سەرۆک وەزیران، وەزیری پێشمەرگە، وەزیری دارایی و ئەوانی تر کە گەڕانەوە لە سەردانەکان. هەموومان دەمانزانی کە مژدەی زۆر دڵخۆشکەریان پێ و ئەو کاتە کە گەڕانەوە لەگەڵ سەرکردەی هەموو حیزبەکانە کۆبوونەوە دووسێ کۆبنەوەی فراوان کرا لەوێ نەخشە ڕێگەکە بە ئاشکرا باس کرا و قسە لەوە کرا کە سەربەخۆیی لە ناو دەرگامانە ماوەتەوە سەرەوەی کە خۆمان شکارێکی بۆ دەکەین. ئەو کاتە زانیاریەکان پێمان دەڵێن کە نەک هەر قسە و باسەکان لە ناو قیادی سیاسی کوردستان و حزابەکانە کران، بەڵکو دیجنەیەکیش پێکێنرا بۆ ئامادەسازی لەسەر هەموو سەکتەرەکان کە ئێمە سبەینێ قسە و باس لەسەر بەخۆی دەکەین، ئەم سەکتەرانە چۆن ئامادەکرابێ و لژنەی گەورە بۆ ئەمە بەکارە تەشکیل کرا. و ئەم پرسە درایە دەست پەرلەمانی کوردستان کە یەک لژنەی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان تەشکیل کرا و دوو مهمە قسەیان لێکرا کە بریتی بوون یەک لە ڕیفراندۆمێک لەسەر ئاستی کوردستان بۆ ئەوەی بڵێن خەڵکی کوردستان بڵێ سەربەخۆیم دەوێت وەکو وەسیقەیەکی نێودەوڵەتی سبەینێ لە مەحفەلی دەولەتیە بەکاری بێنین، دوو ڕیفراندۆم بۆ گەڕانەوەی ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان کە هێزەکانی پێشمەرگە لەوێ سەنگەریان گرتووە و دەیپارێز ئامادەکردنی دوو پرۆژە یاساش لە پێناوی ئەم مەسەلەیە کە سپێرا بە پەرلەمانی کوردستان بەداخەوە ئەوانە هەمووی لەنا ئەو کۆبنەوەیان نەبوون و ئەو لیژنانی کە تیا تەشکیل کرا نوێنەرانی هەمووی تێدا بوو، بەڵام هەر زۆر زوو ئەوەی جێی سەرسوڕمانە لەم بەڵێنانە لەم ئیلتیزاماتانە خۆیان دزیەوە و قسە و باسێکیان لە کای سیاسی هێنایارەوە کە ئەسڵەن دوور و نزیک لەعەقەی بەم مەسەلانەوە نییە و هەموو ئەم بابەتانە وەکو بڵێی خامۆش کرا. ئێمە حەقی خۆمانە، منیش وەکو خەڵکی کوردستان بەناوان و قسە ناکەم، بەڵام حەقی خۆمانە ئێمەی هاوڵاتیان بگەڕێینەوە بڵێین قسەکردن لە ڕیفراندۆم بابەتی سەرەکی ئێمەیە. ئێمە ساڵێکمان لە شەڕی داعش تێپەڕان سەرکەوتوین، خاکمان بەدەستی خۆمانەوەیە، ئیرادەمان بەدەستی خۆمانەوەیە، حەقی خۆمانەکە دەنگدان لەسەر دوو بابەتی گرنگ کە یەکێکیان سەربەخۆییمانە، ئەوی تریشیانمان گەڕانەوەی ناوچەکانی دەرەوەی ئیرادەی ئیدارەی هەرێمی کوردستانەکە ئاسرا. بەڵێ، ڕاستی باشیتینە ڕیفراندۆمی یەکەم وازەحا ئێمە شەزانین مانە نییە کە وەکو باس کرا لە هەندە ڕاگەیاندن و بەداخەوە ئەوانەی کۆلکە نەخوێندەوارەکانی ئێمە کە تاکو تەنها مەسئول بازانی بشکێنن یان شەک بخنە وەکو کاکاریان لێت سەرکەوتەکان بە شکست پیشان بدەن ویان ئەزان دێ باشە ئەو ڕیفراندۆمت کرد چۆن ئەکەی و داعش لەوەیە و گەرکردت چی ئەبیت، یعنی تەشویهێک سۆرەتەکەیان تێکدا بە خەلک بلێن ئەوانە ڕاست ناکەن بۆ ڕیفراندۆم و بلێن ڕیفراندۆمەکەش هیچ نییە. ئەمەیەک لەرەیەک دەی دوام ڕفراندۆمان ئەمە بۆ ئەوەیە وەکو ئەوەت باست کرد. هی دوام زۆر گرنگە، هی ناوچەکان لە برچی گرنگە کە من لە دوسێ جێگە باسم کردووە
زور او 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 هفالو برزانی که بجدار بون لروجکانی سرطاکانی گفتگوکان لسر یاسای اداره کاتی تال که پاشان همو بیروککان چونه نو دستورش اوانی که لسرطاو لگری بون پاشان نمان دید تان دستیان بکرد نوشیروان یک لوانه بو دستی بان رخنه لوفدی مفاوزی کرد بگرن و ماده 58 که پاشان بو بسد و چل و پیشان دا و که نو کد درفت کلی دست دا من شانازی اوه هبوم سپاس با خواه که ده دا بوم من لوه بوم لکوبنو اکان دانشت بوم ازانم چی لیا تو چو رنگ روژه گدیت اوانه هموی باز بکرن یک یک لبرنامه که تلویزیونی که گران لبنی پرسی گوتم گرگنیه چیت ورد گرتوا چون ورد گرتوا شانازی اکم با دانستان یعنی کرد او لوه بلینه که امریکی کن هبو لبر کنو بس دوایان کرده ما رچای وسع کام کن تمرین نه ابو کرکوک رأسا و تقدیر ادارات او گوت یان بلام شیوازی که بدوزین او بیانی ماده 58 کل اخیره و ایوه بگهنه او امانجید اتانوه تما مماطلی بغدا و بردوامی استا و پاشان هم پیش کوتنه من علم بیان استال موضوع نوچه ازاد کروکان بخوینی پیش مرگکان استان کردستان هموی جغرافیا ما عدا هندر رنگل خواره و آزادا و فعليا لجر دسالاتي حكومته وحكومات يعني باري جراني إداري ومالي وتمويني ولوجستي هلا قريت بويا أمر رابرسي دوما زور زور ضرورية تاكو أول اللي صار واقع هيا بياسا بكري سنة دا كمان زور زور جرينجانات وانا جدجمان راوستن وعمليا زور كم كذا أزانن كذا كلاباش 2003 چوار تاکو شری داعشش زور بی زوری او ناوچانه او شنگاره یا او زماره یا بعشیقه یا اگر به مخاره تلکیفه مخموره تا بگه یا خانقین به حقیقت ناوچکانی در اوی حریم کردستان بود بلام حریم کردستان مدرس ایدابه نکرد بپی امکانیاتی خوی اداره اکر ای پارست امرا پرسی ای دوما نبو پارتیه نبو مسعود بارزانیه و نبو او جگای داخه بو هو يعني كباس ما نكر طبيعتي كان ام كسانا دس بي كان شتي وادي السرزاري خلق دانن والله بارتي حزناك تكركوك بهد قرميان شوكو بارتي وجودي لو كما والله بارتي زور زور بليتي دا وين او شي سهل ينينا وبهد شنكو لو خلقي هيا بشي يعني حتى ما ملايا نكر دين لقرا او هردو يعني ما قزيك علاقي بحزي ام اوني ما قزيك اجتماعي نتويك تمانيك صديق لخباتي اللي بينا ومنو توائي بيني وقيشتوني كاد عبد السلام بس قيشتين او شوينا بلي. يعني قيادي سياسي امولاتي اللي قال سرق بارزانيا كوبو نتوا نخشى ريقا كي بشان داون كوبو نوكاني امريكا واوروبا واني بوباس كردون وتويتي اما واقع كي واما تنيا قصي ايجنا او وفديك اللي قال يابو لو مستوى يابو باشا ايجنا كان بيكين راو كار كراو تنانات كاقاريان يعني حتى مسألة دستور يعني لجنيك في كينرا لو كوبو نوانا بو اوي هاوكاري لجنة دستوريكي برلمان كان ك دستوريك بنوس نوا ام دستوريكي استا ام همو قسو باسي لسرا اصلا تقريبا وكوبلي تيمان بران شونك ابيت او لجنة دستورية دستوريك بنوس يتو بو دولتك دولتك كراوي ديمقراطيك كرانو بسر همو ينكان يعني قصو باز لسر اوبو كشي استا همو اما كوتايان بي هنا تناند موضوعي دستوركش تنيا ليك برقايا هشتو ينتو سروق لبرلمان البجري سروق لخلق البجري لما ياتشر يان كردوا اتر باز لوني ايما دستور بو دولتيكي سربخوي ديمقراطي كراوا دنو سينوكا كاريان والله كاقا زمن حزكم ليرا يك زانياري بدرش يعني او جنابی سروق و فدرکی عواری کاتب و نوا اوندا قصو مواقفی دل خوش کرو مشجعی انجولی بوبو یک لبر یاره کانی او کو نوا او بوبو که بزوترین کا جوریش عملیات لهمو احزاب و هز سیاسی کانی کردستان دروز بکری تا اوان عجلیان بوبو که زو تو او بکری اوان بیانیان گتبو که او او مدعی دان راو چن روزه که بجنا کا فرصت یان بدری تی بچ نوا و نیونر دابنین بو وکان لیبی ما وقت دیش کردو استشی لکل به اوجورا پیگ نهاد. اما بعضانی هرکه خالشی کردند لیبی آگان.
دروز نکردنی اوجوره براسی جو تفسیر زیاتر هل ناگری یا امانه براستی پیانوایا ام مسئله اصل و اساسی نیا و همو او مؤشرات و اماجانا نابینن که پیمان دلی ایم گیشتونه تا چه قوناقی چند نزیگ بوینه تا ولو امانجا یا و خود براستی لگلینی لگلینین پیان نخوش من پیموابه لروی اعلامی و بو استهلاکی اعلامی او بهانه زیاتر فرینه ناو خلکو که مسئله سر بخوی و گیشتن با دولت و اوانه چگه لدعایشی حزبی که پارت دیموکراتی کردستان بو خوی و بو بهز کردنی سنگی خوی و جماعیریتی خوی ای که اصل و اساسی چینیه بلام و چیتر همویان باش آگان لمؤشرات کانه هموش ابینن خو هر هیچ نبینن او دبینن که به همو پیوریگ عراق برو هلوشانه و دروا باشه که عراق برو هلوشانه و روش دیمت شمال لیده یعنی کم ترینشتی که ابی ایم بی کین و دنیاش پشتیوان من بی او بی ایم لو هلوشانه ویا پارچه آرام و سقام گرتو که عراق ایمین اویش نبی با پاشا گردانی و او قرب سریعی که لباقی عراق هی یعنی هر امو بخوی مواشیره که هیچ کسی نتوانه نیبینه ویا امان بو استهلاک اوان لن بلان بو اوی دیکن براسی من پیم وای بیه ام خطابه هلگرانی ام خطابه بو برچاو تنگیه حزبیه و که لکوی هلویستو مواقف کانی انا دبین ره ناتوانن زحمتا بشيك بلا بروجي نشتماني ونتوي قولة زحمتا يعني تو كارواي لي هات تو بلاتو معادلك او نبيك كردو كردستان چي دا سكوية بلكو معادلك او بي منو حزبكي من چي مان بلكوية لو دسكوتا اما ناتوانن بيتا بشيشي جدي لبروسيشي نشتماني واحد والطبع من بي مايا جيقل او اوان جرودي وهمي كي زور عقديك وهمي كي زور خرابن كمن لبرنامج بشتري شهر اما جايكم بيان باور بخوهنان بويكا هرچي دست دكويت هر لسر ناوي پارتي دا نسره هرچي ديتا دي همو هر بو پارتي دا نسره و اوان هرچي بكن هر ناسنا ناو ميجو و اوان هر دوري كان هبه دوري كان اوان نا نسره توا و همو امانة پارتي لي مستفيده بي و دواتر همو امانة بسر بخوهي و بآزادي و بهمو دست كوتكان و دبنا مجرد پیخوری حمله دعایی انتخابی پارتی بو هلب جاردنی چینوه و اوان هیچیان پی نابره اما وهمیه که اوانی توشی امجور هلویستو امجور مواقف لگرتنا و دجایتی کردنو یا علی الاقل ساردین واندن برانبر با جهد گشتی که و جهد و خبات رواکی اوان ده سالی ملتی مکیستا با طبیعتی حالا لا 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 ام اكامي خو نزي قوتو يعني اوي روي داوش تي شي غريب اوانيه هي اوانيه تو كوم گوماني بي بري كرد 100 ساله هولايات ازاد بي 100 ساله كومالگاني دولتي تجربه اتفاقي سايكس بيكو تاقيه كنوا لكاتيكا دواي 100 سال هم خباتي ملتي كل جيشته واسكابي تر اكامي شي بي دواي هم شهيد قربانيه هم كومالگاني دولتي دنياش جيشنا وقناعتي كسايكس بيكو دواي 100 سال نتواني حد ادنى استقرار لمنا وشي برپابكا تامينكا يتربي على جيش تربكري كاك سالر يعني رأي سياسات للدنيا نقشي سياسي للدنيا هات او شونيكا دوای 100 سال سایکس بیکو کوتای هاتوا و استا فرصتی که تیر بود دارشنوی ام ناوچه کرد لیره دبید نقش رگی خوی و تیروانی خوی تقدیم که بو ام ناوچه که داد رجه دو خوی آماده و او خوی بو او آماده بکات همو خو آماده کرن کان د دوای گرانوی سر بارزانی و فدیا و رکیل امریکا ایش کردن بو ام بو سایکس بیکو کوتای هاتوا در فتیگ لبردمی ایما دبید اوی بز زمانی هند و گتره پروپوزالی خومن بو ام دارشنوی هبید دو کاغاریان قصه که کرد بس این اجتماعی سر بخو اوی کرد که لوانه دسکوتی بو حزبکان تیانه بید آیا درست حزبی گوا بیر بکاتو اگر کردستان آزاد بو دسکوتی بو او کم تید آیا ولا کردستان و اجتماعی که لناو چوا دسکوتی بو اوی تید آیا و حزب یعنی ام تی فکرینا آیا درست يعني اكريم مني هاولاتي بالرابر اشتواب كم يعني حزب بوابير بكاتوا لو هو سيريك ل ل جوريك لهرب السكاني او فتري دكم يعني سايكس بيكو كوتايتو خومن حاضر دكين ونجتماني كي سرب خومن دبيت بلان كاغاريان دليت خلقك بي ولم سرب خويا دسكوت بو او ناتشن ريتو بله بويا اجر
حقیقت لوب دین لو فتره که ایش بو دکین ایم دبی خومن با رفراندوم بو امسر بخویه بو ام ملاته یه گلتو بکین قسل کانتونات کانتونی شنگال دعای کانتونی نازمکوه دعای کانتونی سلیمانی بارم کانتونی کرکوک دوی داره این دوی داره همو امانه دکرید یعنی آیا درست وای یعنی حزبی که خلقانی که بیر لو بکنو لن اجتماعی لن او چو دادست کوتیانه بمقایسی سیاسی و بمقایسی اخلاقی سیاسیش درست نیه بلا ما مواقع ده کردستان مواقع واقعی که حزبکان زور بصراحه دوی حصده اما صريح بين لقى خلش خلش باش حصل للاجتماعي كي سر بخوانا للاجتماعي كي لتو فتوس لا ولا منا نا لسر دستي تو كاقا زرقوية باش اقلو جيش كاني ما خلق بداخوا زور بداخوا ببتسوق تماشايا عندك شو كده واي حصي بتسوق ده كان داوي اجتماعي او مقدرات قورانا ناكن كخوني قوري هل قرتو اوي كاقاريان زواني باس كرت اما سري رابرسيش كبرستان باستان كرت باش اقلو بروجي مسعود بارزاني بويد جاياتي ده كرت يعني إما عندي السطور هي ده واضح به بالخلق أو حزبنا بداخوا لحقيقتك زور خراب سقيونا نيو هلا أبي جوايا لبيدي عن كردو يادا يعني بي خويان والي بكن كلبيدي عن كردو كبريس مسعود بارزاني سروشي هرمي كردستان ملتي عاقل أحزابي عاقل أو ملتو أحزابا درفت بو سروش خويان درخسين بو سركوتين جورتو ماروكا الو كاتشا بلا مسعود بارزاني بناوي شخصي خوي وامو زعتر هناك اما برهمي خباتي بزوت نير زياري خواسر لصص زمان يجتمع بلا كهمو يعني تيدا قباني قران دا من يجتمع بلا اوان حق دكا ويباسم كال امر رقا تاريخي كتا يستاذ سري برنداون لبيديان كردوا كم برز مسعود بارزاني سروش يعني من كردستان كواتا سروش همو لانا كان دنجي زوريني خلش كردستاني فيه ونوين رايتي هريمي كردستان دكا يعني اوان الرق ساوي واتشير كردون اموين هنا بينا بويشك كخطاب وقصة كانوا ليدوانا كان يعني جويدا قريب ودخويني وان الرق قصية لقال امحق دا قصانية لقال اموين ايكا بالي برز مسعود بارزاني سروتش علي بكرسانا من كاغازا دم اشارة بقصية شي كاغ ادريسي رحمتي بدم لا ببورا كاغا بسلام اش دير دانشتوا لا سردبي نسكو قصیه چی باییه و زور لنو ادبیاتی سیاسی پارتی دموکراتی کردستان و به شکل حزب کانی او کارتیج دگوتری تو که قدریز بر رحمت بیه بتوی تی شکست کان بوی ایم مسیر کوتنه کان بو گلی کردستان ایم تحملی خم کان دکی خوش کان بو خالشی کردستان آوانه دیسان دلیم و پارتی دموکراتی کردستان باج نه ناسن اجینا لایسروک بارزانی رک ام میتوده که اجواه ولاتی همومانه خمکانی همو مانه دستگو تکانیشی همو مانه من ام فتره بپی او متابعه که من هم بوی اعلامی کردستان بتا بده اعلامی که اعلامی چرقنا زور زر او پرسیاره دوروجه که برز مسعود بارزانی چی کرد و لوابه سروکایتی خود من دمیو دیر زور بخیرائی هنده نقاط من نوسی اگر در فتم دیه بخوین مو لازم نیشان دا باسی او را پرسیده کم که بشه کل پروژه برز مسعود بارزانی باید جایتی دکره دی سانه و دلیم ایم لقناغی چی گرینگ و هستیار دین پیویسته باش قصر اگر خلچ خمام کن راشکاویش بین خریجی سیاستیش نبین و عقلانه قصب کن خریجی سوز نبین بشه اگر خطاب اعلامی که دجی ام واقعی خطاب چی سوزا بویش بشه اگر گنزکان در فتی اندوی کاتو زمانی اندوی تا دگنا پشتوی ام سوزا لخطاب اعلامی و عقلانیت که دبینن و امیدوارم گنزی ولاتی ما ورتر بخوینه تا ولا لا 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 او پیوو دستواجانی که سوز اداری دکن نک عقل برز بارزانی چی کردوه؟ زور زار اپرسیاره دکره برز بارزانی لو فتره زمانی من بس دوی راپرین باز دکم باسی میجوی پیشمرگایتی و تیکوشان و برای کردستانی و همو او خمو خوشی و سرکوتنانه ناکم که دسته دستی برز بارزانی پارتی دموکراتی کردستانه تو تبه برز بارزانی بو همو اوانه که دارن چی کردوه دمه یه دیره دابله برز بارزانی سرپرشتی راپرینی کردوه سرو چی برای کردستانی بو راپرین تا دگاه کرکوک خوی داری کردوه برز کاغ مسعود بانگوازی انتخابی کرد و خاونی یکمین مانی وستی انتخابیه لکردستانو اما حقیقتی چی تاریخیه و کویا شایده او کاتا خلچ یک لولاد نبو لگر ریز سروک بارزانی بتوافق بسازان لپیناو برجواندی گشتی ببورن یکم پرلمان و حکومت یعنی می کرسانی دامزراندو وازی لدنگ کانی پارتی دموکراتی کرسانی نام باگنزی امرو
کلا سر فیسبوک و تویتر لری هندی سوزوا نانوی منعطفو قوناغو درتان میجوی کان ببینن دبی بزنن او مسعود بارزانی بوا لصالی یکمی هل بجاردنی پرلمان وازی لدنگ کانی خوی هناو لپیناو یک ریزی بویا شئ ما بوینا خاوني يا كم برلمانو يا كم تزربي ديمقراسي يا كم حكومه من اجتماع كاك مسعود ريغي لشرينا وخوغرت بدليل اوي استادي ساندلم غنزا كاني ولاتي ما بقرنوا بو ادبياتي او كاتي كردستان نيو برايتي يك بيامي مسعود بارزاني ني بناوي سروچ بارتي ديمقراطي كردستان ضل بو مكتبي سياسي بارتي ويچتي تكايا شراغر بو لقو مال بندكان تكايا شراغر اما رولي سرکرده که ولاد دبینی نک حزب بدا خوام سرکردانی لستیمانی دانشتون بشه چند حزب و اوفیسکانی خواهان دبینن و تصور دکن دنیا لپنزری اوفیسکانی خواهان و دبین دره کسی که اگ مسعود او کاتا آوا کردستانی بینیو که اگ مسعود دفاعی لدین و نتو و مذهب و پیک و جیان کرد بوی لنیوندکانی دین و نتو زیاوازکانی دنیا برز و پیجوازی دکره و استاج بشه گل خصلتی ناسی نوی هرمی کردستان ام خصلتی تعایش و لیبردیه کوای کرد دنیا بهانه منه و بیو نموزجش جوان بو تا که کسی برگری کارو بروانی او بیک و جیان دینی و آینه براستی پارتی دموکراتی کردستانو همان که ده دفاعی لتا آزادی تاکی کردوا بله شجل بکت لبر خوی و چی بکت بله هر دو که دمش کرد خوانی یکمین مانی ویست لدجی گندالی لمان جیازدی 1999 لدهوک لبرانبر روشنبیران و خلچی دفری عزیزی دهوک بیان نامکی ماوا خلچی کردستان دیسان دارم گنجو نوی نوی بابگر رینو بو ام پیامی که لدوالا پرکانی بلاغی کوتایی کنگری یازدی پارتی دموکراتی کردستان بلاو کراوت داله دبی ری لگن دالی بگری برلم مانیفیستا برلم بیان نامیا بیان نامیک رستیک پیویگ نیر سر گن دالی و دجی گن دالی کاغ مسعود و پارتی دموکراتی کردستان به جهودی هر دولیان و به جهودی بر رئیس جنابی امام جلال اتفاق استراتیجیان کرده واقعی اگل گشانه و آشتی و بیک و کار کردن و اما مدست کوتی که هی که خیری جزور من لبینی کابینه پینز او دوره گرینگی بینی که سایکولوژیای چی درست کرد بوی همو او حزب منافسانه پیک و بتوان کار بکن لبنیاد نانی ولاتیک که مشاکلی خوی هبو دبلوماسیتی چی نازح نونرایتی چی نازح که استاوایی کرد اوی جنابتان و کاغ عبدالسلام و کاغ عریان بازیان کرد او ملفی که استا خاضر کرد و نتیزه اب دبلوماسیت نازحیه تیکل کدنی لشکر ببغدا گوتن نه اما بس کاری مسعود بارزانی بو تا که سر کرده یک لمولاتا ببغدای نگود نه لمسلی آلا لمسلی بودزا لمسلی لشکر لمسلی هرشکر دستور لسه مسلی دستور تا که کسی گوتی نه برز مسعود بارزانی بو و آلای گوری بداخو استا قصه دکم او کاتی قسل آلابو دفرق آلای عراقی هل دگرتو بتنیا لدفرکانی پارتی دموکراتستان آلای کردستان برز دکراو بداخو بشکل گنزکانی ولاتی ما بشکل بناو روشن بیرکانی ولاتی ما نانوی او وینانه ببیر خلچی کردستان بین نو برز مسعود بارزانی لبدایتکانی شر داعش لسنگرکان بود او کاتی هشتان امریکا و دنیا نهات بو سرخت استا خلچ کردستان که ایمه یادی اک سالی دکن او روش تالانه لبیره دوای زمانی چی زور کرد همو دنیا هات سرخط و با امریکا و با دنیا همو هات نسرخط و توانیان ام واقعه بگورن سرکوتن بسر داعش تاکه سرکرده یک دیسان دلیم و بداخ و خوزی همو سرکرده کن لسنگربان مسعود بارزانی بو که بدریجه ام ماویا لدنیو سنگرکان دابو و وینکان شایدی اون کاک حمام غیری آوانش کاک سالر من بردن کم چون کم کاتمان کوتاهی آخرش دولتیک لپروژه لدولت سازی برای وی که وی باستان دکر همو ام شری استاج دکره شری همو او پروژه دستان خوش زور زور سپاس لیر و دیسان و لیادی یک سال پاش سرکوت نکانی پیش مرگا و تکش کندنی داعش سلاو ریز بو پیشمرگ قهرمانکان روانه دکین بو فرمانده سربرزکانیان روانه دکین صلاح و ریز و نوازش بو جانی پاکی شهیدان بو خانوادکانیان سپاسش بو یوکل مرقیشا درشمانده با گفتگو کنیم.